بۆچی زۆربەی زۆربەی مناڵ کاڵی ئەڵێ حەزیدا لە ئایپادە زیاترەوەی کە لەوەی کە گفتوگۆکان لەگەڵ کەسەکەیە یا زۆرجار زۆرجار حەزیان لەوەیە کە گفتوگۆ بکەن لە ڕێگەی ئایپادەکەی کە لەبەردەمیایەتی بۆ چونکە لەبەرەوەی ئەو لەوە ئەترسیە ئەو کەسەی کە لەبەردەمیایەتی چەند شتێک بڵێ ئەملەی تێنەکە و نەتوانێت جاریش کە بیان بستێتەوە بێکۆ لەبەرەوە لە ڕێگەی ئایپادەکە خۆی سەیتەراکە بەسەرە بەس لە کاتی قسەکردنەکە کە لەگەڵ کەسێکە کە خۆ ناتوانێت سەیتەرە بکات چکە بۆ کەسە قسەی بووکە قسەی بووکە ئەم هەموو چییە لەبەرەوە ئاخر حێڵەوەی کراچێتە پەنایەکەوە تاو یا واز هێنەیە کوڕاتە و ڕاکە و واز هێنەکەی بەڵام لە لای ئایپادەکە کە دایشۆ لای لە زوو لە هەموو ناڵی ئۆتیزمان کە حەزیان لێتی لەبەرەوە هەست بە ئامالێکەکە هەست بە ئامالێکە خۆی سەیتەری بێت خۆی حکومەکان بەدەستی خۆی وتی هەرتاقەتی نەما هەم کە قسەیەکی کریا شوێکی کرد دەستێ بە حکومەکە و تەواو وتیان هەر ئەوەی شەکە ئەڵێن زیاتر حەزیلێتی لەبەرەوە لەژێر سەیتەری چیا لەژێر سەیتەری خواردی خۆی یاری بیەکە نەکەو کەسەی کە بتوانێت دەیدەی قسەی لەگەڵ کاکە نەتوانێت لە قسەکانی ئەو تێ بکە ئەمە ئەمەی شەکە لەو شتێکە هەر لەسەر بنکەی پێکەوەستن لە زۆربەی ئەم واتی ئەگات کە چۆ ئاهەنگێک کە چۆ ئاهەنگێک یانی میزەڵانە واسی یانی جێبدانە هی جەژنی لێدایکبوونەوە بەڵامان هەمان مناڵبەرە دوکانێکەوە هەر هەمان مناڵبەرە دوکانێک بکە و ئەو کەرەسانە بفرۆشێت میزەڵان و شتی جوان و دڵ و نازەن یەکسەر ئەو چی بۆ ئەچێت ئەمە تێناگە ئەمە دوکانێکە نە یەکسەر چی ئەڵێ ڕۆژی لێدایکبوونە ئاهەنگە ئەو واوەری کرد یعنی کە بچێتە شوێنێک ئەوانەیە میزەڵانی تیاابێ و جێکەکەی تیاابێ ئەو شتانەی تیاابێت ئەمە دوکان نیە ئەمە شوێنێکە کە ئاهەنگی لێدایکبوونە یا ڕۆژی لێدایکبوونە یا ناوێنی چی لەبەرە ئەو شتانە بەو کە چەسپیش بوو لە مێشکیا جاریش کە ناسەبێت ئەوەی خۆشەکەی ئەوەیە مناڵ هەبووە ناوی خوشکەکەی نادیە بوو بەڵام لە هەمان کاتەکە کە لەسەر نادیە قسەیان کردووە سیرەکەی کەسێک کە باسی ئەو نادیشکەی کردەوە من یەکسەر ئەڵە چی باش خوشکەکەی من بۆچ ئەو نادیە بێت لە مێشکا باسی خوشکی ئەوە یەکتر تۆ باسی نادیەی فلانەکەی ئەوەکەی ئەوەکەی هیچ عێراقێکی بوونی بەس ئەو نادیەکەی ئەو ڕەفتیە کاتەوە بە نەکەی خۆیەوە هەتا زۆر جار ڕێکەوتووە هەر ئەو کەسانە کەسێک کە باسی شتێکی کردووە لە باسی بارانی تێکردووە لە باسی شتێکی تێکردووە ئەم لای باران شتێک ڕوویاودا بینیوێتی یەکسەری بەستێتەوە بینەکەی ئەوانەوە ئابارانەکەی کە ڕۆژە مالیا و شتە بوو یعنی ئەوەیە لای ئەو بەو شتانەکە وەری گرت جارێشکە لە بینی ناچێتەوە تا ئیستا ڕوونە هەر لەسەر ئەوە ئەگەر بە مناڵەکە دووت بە مناڵەکە دووت چیرۆیەک سێوم بۆ چیلۆیەک سێوم بۆ بکە کە چۆ بازار بکە یانی ئەگەر چیلۆ غرامێک بوو نایێنێ نۆسە و نە و نۆ غرام بوو نایێنێ ئیللا ئەبێ چیلۆیەکی تەواو هەر ئەوەشەکە کێشان بۆ دروستەکە زۆرجار کێشان بۆ دروستەکە زۆرجار لە دوکانەکانە کە شت ئەکردن کابرا کابرا بە حاڵەتی خۆی سێوێکی زیاتر تێکردووە لە کاتی نگا کێشاکی چیرۆی قسە گران دەرچووە دەقی چێک ئاگەر دۆزە زیادێ نە زۆر نا ئیلا ئەمەرەوە چی بێت ئەوە بێ کە لە مێشکایەتی چیرۆیەک یعنی هەزار گرام یعنی هەزار و یەک گرام نە تەواو یعنی ئەوەی لای ئەمان کاڵم سابت ئەوێ شتەکان تەواو لای ئەو چیرۆیەک یعنی هەزار گرام بەبەر نابێت کەم بێ و یازیان بۆ چوونی منتۆکە لە ماڵەوانێ کەسێکمان خەریکی یاسپاکردن بێت ئەگەر ببینی چاوی ئەگەر فرمێسکەکان بێتە خوارەوە یەکسەر ڕەبتێکەینەوە بە چێوە ڕەبتێکەینەوە بە پیاز جینینەکەەوە ناڵێن بۆ ئەگری تووشی چی بووی حاڵەتەکە چیە قەفەتێکی دێ بێتاقەتی نەتەوە بەس لای مناڵێکی ئۆتیزم کە بە جۆری بنکەی پێکەوە بەستەکە ئەو ڕەبتە نادی ڕەبتی بینی پیاز و گریان چییە؟ هیچ شتێک نیە لای ئەو یعنی ناکرێتەوە
موضوع چی ام پیاز با کابل آمگری یعنی دو تور آن عبی بوی تیه بگین که علاقه تکی بن پیاز زور یعنی ما بس میل با جوری من کی پیکو بس نکه عبی تو جانی چی که همش تکانی بود چی کی بیکو بستی تو لام کاتانه که دای کدیا کوش کت یا کسی کو پیاز با کات او حالتی که دوست بیه پیودی بن بن پیاز زور پیودی بونی کام به تاکتا پیودی بونی کام ام بیزاره پیودی بونی کشته بروی آوا اما همه چی فانه کار یعنی من تو کامه ببینیم یعنی کابرا قاری پینه تا بس دور اما بو اوتیزم یک بکا دیتی نه یعنی وقتی ام چی فانه چی هاتو تبدیل علاقه چی بپاره و یعنی وی کاری اوتیزم نشتکان تینه که اما کشکه بس تو اگر هاتی من کیف یک رو بس نکو بطاعتی هضم کرد بطاعتی تیه گیشتی و تو هنی کاری لسر که لسر اوتیزم کرد زور باشی ایشی لگه لدرگانی کابرایک یک تب کابرای پولیس کابرای هر چیش دیگه بی یعنی او اوتیز مگر در گاهی لیب کرده و یا بی بینه لبرگمی مالی آنه نه زنی وقتی ام پولیس یا وقتی ام کابرای چیه با مالی آنه شکان نه دو زیده الوانه تو کابرای دراسه چی تازه تانه لدرگای اوه پیوسی بشتیه که بس او آنه نه بینه یعنی کابرای دراسه چی وچی ها تو وقتی چه با مالی منوانی تو امانه یعنی هموی به جوری او بی کیفیه که بس نبی بوی بستی تو به یک روش لگر اما پرچه که از کم با کاملی بی بینن از تو زیچکا ارو پرچانه دانین لگانه دو کس گرد بچوار کس گرد کشنی ها پارچکانش سی پارچه بزنی سی پارچه تو در چنه بر بیجیانی تو یعنی من خون لما رو کردم نیسی که بیز دقیقه یک نیست سی پارچه که گوره شد والا موتا من تو به یک ثانیه بینی من که اما شوی که او اجلانی دیاره و باقی کن تواب بلام کراو با سی پارچا دطور امس او با سی پارچه که با کم نبن با سی پارچه جاری والوانی او با هفته هشتا پارچهش ببینه بلام سی پارچه لیره دانی بزانی دو سی پارچه نینو به اکوانی بزانی چنی او باشی نهی بو چو که با پارچه پارچه و بوم باز کردی لبیده اتا جاری و پارچه که بینه که هیچ رفت دینی لگر شونه که ایف بلام لایو سرین جرمان کشان یا جاری وای تو ایسا که من آدم شخلق سی بو کم لوانی شوری که من سرنج را کشم بید اگه من نبینه باسه که من نزنه باسه چیه با چه که تاو لو شوی نوانی کرد لا شتی که جون بیا شتی که بو بیا شتی که جلکانم بیا پانکولاکا بیا برسیاری هیا نیا باش اش مثل شتی چکا چاوری کم بیا نیچ کنه خوش آب بوستم با دست گیم با همیش یک چکل نمونه کرد تو کسری شوشه که بستی توا داخل توا بلای راستکه داخل تو بلای چپکه شایکه توا بس آخرم بوم نارشی اوتیزم که بانه داخل که شیرقی بو دانا و دلای او آیا بلای چپ آیا بلای راست آیا داخل طبعا کنی توانی یا بلای راست آیا بلای چپ آیا هم روشه بجه یشتوا و زوبه روشه کانیش بود روی که رشاق یا له همان کاتا ریا و ام بن کیپ یک او بس نا دا چې که هم باندې شي له کله سره مې سبو دانا او امشه چې خواته وا ریا و کچونه تمام امیه پردار شربت او شت لسر مې زکب وا ای خط چې کب وا نیو کې انا وا به به او هیڅ ټکا اکثر وا ځنه بو دان را د سیاو ته پردار خو پاره دی دیو بو چې کلمې شي او باندې دا چې لسر مې زکب او کا ام برو اكو سنترکا پر داخل کلوه ابو دانه و یک سری خواهد آورد یعنی هر اون که توش تکن لدیدی نه چه تو یعنی و ازانه لو شونش که لما اما لشونش که و ام پر داخل کدن را کسی بیر بزرگ خواهد اجا شتی چی بسیطه تو رو بلای چه بیار راسته بس تو رو اگر نالکه فیر که توال یعنی که تو بیا با رس فیری که یا با قلم لسر میزه که بوی که این تو اتوانی فیری که اما بلای راست آب کنیش بلای چند
اما اوه که ایسا باسی که لسر میزه که این شد اوازان اوه که دان راو لسر میزه بو ام دان راو خواهد شد یه مثل فرمان بشی دو میتاوشتا یه نوای تمرینه که فرمان ارچی بشه کن دوم تیوریه اما یعن چیه؟ بله فرمانو ارچی باشکان یه مای بیستین علیه علیه منال اوتیزمکه طاقتی چرارچی نید نزانه چون بکن نزانه که بکن نتوانی چه شکان بکن نتوانی چه بو بازار شتکان بکن نتوانی پیوندی دروس کن نتوانی پیوندی دروس کن نتوانی یاری لگه منالی که بکن نتوانی گفتگو بکن همانا همویش تا جو مانده ابید بلام هر هموی پیوندی با چیه و با فرمان ارچی با شکانه منو تو اگر منو میز یک دروس کن بیر شموش تو بیره کن و چی ما تخته پیوست کن چه ما تخته پیوست کن چه جور تخته آیا هم تخته لگر تخته کنی که شونه کنی که اگر بجید انجا چک شکایه یعنی مشاره یعنی لگر خودا بزماره کن یعنی چی پیویست بید؟ چی پیویست بید؟ پلانی گودانی لپیش آرمیر چتا چی بود؟ دولابی پوستکه، دولابی کی بچکوری که بود چشتی چی پوستکه اوان ناکم یعنی تو هموش تکن ورد ورد پلانی گودانی اونجا چی تسر چی سر دست پیه کرنکه بلا صدفه اکار لکاتی دست پیه کرنکه حالی نوالای ام درگان که دادناو لم لابی نوالالی بابی خواه ام لاجوام تره یعنی گورانکاری اکیل چی ها؟ و رانکاری که ایلا ایشکه تا و زور باسته تیشه که بس امانا همون به نسبت اوتیزم میکه و زور قرصه قرصه ده چی؟ قرصه ده وی چون دست پیب که قرصه ده وی چی بکار بیر قرصه ده وی اگر و رانکاری که یا تو لهمان که تا دستی و کر و تو واسه ده دولابه که بینا و رباب چی نویرف چشه یعنی ام حرسانه لم شونه و بو ایرو دست پیب کردن بچالا که چی که سرتی که لبر اوا که یه مکات تی بیشین لفرمان هر چی باشه کن تی اگه چون بوم نالکا پلان دار بی چون بن بوم نالکا ورد ورد هنگاو به هنگاو شتکانی بوشی که اینوا ورا تو چی دمودان شو تو چی بوسر او یعنی ورد ورد هنگاو به هنگاو تو همی بوشی که اینوا انجا او گه تسر عملی که وی که اما دانشتنا اما توالی تکیه یا قصه کتنا که تو توانیمان فرمان و ارچی باشه کن با تاواتی پلانی بودا بنی او منالا اچی اللہ چون لگل ام خوشکای قصا اکن تاوا قاتوا قصا اکن بس پیش رو چیت لگل اما قصا اکن اگر زانی باسی چی اکن یعنی شتی پیل ویشت اگر چی باسی چی اکن یعنی اگر امانت توانی یا توانی جوابی او بار توا تاوا شتکان حده بید هموی علاقی با چی ویا علاقی با ام باشی تو هم ویا منالا کالی ناتوانی چشکان کوی حلکا و ناتوانی لبنو هم سن چش بمشته وای یا تو کم ناله گنری که بازار کلی چش من نه ناله گنری با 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 سی ناله و چیز مکن نکن با با سی خوش مکن کم تن لیه و اگر میوانی کی بید دانانی شد جدولی با خوی دروس کن یک سر چند شد کن بازار کرنی علی زن چو چو پیویست ما عادی امشانه که پیویست ما چو با او دوکانه امشانه که پیویست ما چو با دوکانه یعنی پلانه که دانا از دانیش تکن چو اکری و از دانی چونی شهی کری و جاری و بدوی چی شاه کری بدوی کری لکم رایان هر زن تره یا لکم رایان آلان تکبونی خوش تره یا لکم رایان زرد چوکی نازانم چیه یعنی تو امانا هموی لچی دایه لپلانه که دایه بس امش دانه لپلانی بوتیزمی کنیه لبرا منو دو بی چی که جاریش که و پلانی بودانیه منو دو بی فیری و پلانی که
منالی چی اوتیسم اگر چپشک ببینید